و سەرگەردانە. کاکە بەخێر بن بەخێر بن بەخێر بن بەخێر بن بەخێر بن دەرەچمە یوتیوب ئەرامەیە بەخۆم کۆمێنت بەخۆم هاي. کاکە هەموو لایەک بەخێر بێن جەماعەت بڕنە ئەو لینکە ئەمن live دادەخەم بەس بۆ برادەرێ بوو ئاگادار بن کە live کردیتەوە. دەقە چار دەڕۆین کاک. های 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 نانە یەک دەقە باشە خارە کوردۆ چاومانە خارە کوردۆ ئەلا 1700 شتێک subscribe. سەیریان سەژەیکەن ئەڵێ خۆی دروستی کردووە. ئەمە جگە لە کاری یوتیوبەری حەلاقیشە بەڕێزان. جگە لە کاری یوتیوبەری. و هەروەها زمانی بارە شەپە شەپی شەپە شەپی کیبۆردی دێت تێرە. سلام ئەچی بۆ لای عمودی ها عمودی بەخێر بێی لۆرە خەت عمودی باشە دەقەک لۆ تو ئەوە ساوە بەخێر بێی سگز بن بەخێر بێ کاکە بڕنەوە کەناڵی بەقوربان کاسل حەمودی هایپەر برۆ کەناڵی بەقوربان کاکە ئەم live ئایا ناخەم حەم جەرگۆ بەس گوتم پێتان بڵێم کە ئەو برادەرە حالیان live ی کردەوە costume fashion ە تا عەسرێ و ئەو کاتانە بڕنەکەم. يلا سلام. زۆر live ەکەی دادەخەوم لە بەرز بۆ ڕێز کاکەوانە دێنێ بکەنە لینکم لە description دانێ کاکە کازوی. يلا ڕێزم جا. حەمەس گیان بەخێر بە loading باشە سعو بەخێر بێ سعو. سعو.